کوردستان وەزارەتی پەروەردە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر بەڕێوەبەرایەتی چالاکی قوتابخانەکان کەرنەڤاڵی ڕۆژی چەسپاندنی مافەکانی منداڵان پیرۆز ڕادەگرێت وەک هەمیشە بە خولەکێک وەستان بۆ گیانی پاکی شەهیدان لەگەڵ سرودی ئەیڕەقیب دەست پێ دەکەین. وتاری بەخێر هاتن لەلایەن بەڕێوەبەری چالاکی قوتابخانەکان مامۆستا وشار مەرجان دەخوێندرێتەوە با بفەرمێن. بەڕێز مامۆستا لوقمان سعید بەڕێوەبەری گشتی پەروەردەی هەولێر و نوێنەری بەڕێز جەنابی وەزیری پەروەردە و بەڕێز پارێزگاری هەولێر سەرپەرشتیارە بەڕێزەکان بەڕێوەبەر و مامۆستایانی قەدرگران لە قوتابخانە حکومی و ناحکومیەکان ئامادەبانی خۆشەویست منداڵە چاوگەشەکان وەکو نەرێتێکی ساڵانە وەزارەتی پەروەردە ڕۆژی چەسپاندنی مافەکانی منداڵان بە بەرزی ڕادەگرێت. بەرهەمێکی زۆر جوان دەبینی. ئەم بەرهەمە لەلایەن باخچەی منداڵانی کۆشی ناحکومی بە ئۆپەرێتی ئاشتی کەرنەڤاڵەکە جوانتر دەکەن. مامۆستایانی ڕاهێنەر مامۆستا چیا محەممەد مامۆستا نورا ئیدریس با هەمومان بینەری ئەو بەرهەمە جوانە بێت. دەستان خۆش زۆر سپاس